ڕادیۆیەکی تایبەتە بە نابینایان و ئەوانەی کار لە ڕادیۆکەدا دەکەن هەموویان نابینان. ماوەی شەش ساڵە ڕادیۆکەیان دامەزراندووە، بەڵام بە کۆمەڵێک ئامێری سادەوە سێ قەزا و سێ ناحیە ڕووماڵ دەکەن. خۆی لە ئەسڵی مەسەلەکە لەوەوە هات برادەرێ ترم لە شارێکی ترەوە لە هەڵەبجە ڕادیۆیەکی بوو پێم وایە دوو سێ وات بوو یانی تەنیا یەک دوو گەڕەک ئەچوو ئیتر ڕاستی لێم سەند هەروا دای پێم ئیتر دای پێم هەروا دامنا و لای خۆمیش هەر یەک دوو گەڕەک وەکو یانی ئەچوو تەقریبەن 100 متر 200 متر ئیتر ئەسڵی مەسەلەی دانانی ڕادیۆگەی منەوە یانی ئالەوە دەستی پێکرد وەکو مەدای ڕادیۆگە ڕاستی ئێمە حەزمانەکە زیاتر بچێت چونکە خەڵکانێکی نابینای زیاتر داواکەن کە حەزەکەن گوێیان لێ بێ بەڵام مەداگەی ئەگەر بە سیارە بێت چونکە سیارە ڕادیۆی بەقوەترە هەتاکو دەوروبەریش نزیک دووز ئەتوانم یانی ئەو بەینە ئەچێت هەتاکو دە دەقە پێش دووز ئەو ناوە خۆم ڕۆیشم چووە لەم لایشەوە تا نزیک خانەقی و ئەو ناوە بەرەو باکووریش هەتاوەکو ناحیەی باوەنوور. ستۆدیۆی ڕادیۆکە کە ناویان لێناوە ڕادیۆی گزنگ لە ژوورێکی ماڵی بەڕێوەبەرەکەیدایە و ژوورەکە بووەتە شوێنی کۆبوونەوەی نابینایان و دڵخۆشن بە ڕادیۆکەیان. لە سەربانی ماڵەکەشیان ئەنتێنێکی 600 واتیان داناوە. ئەم ڕادیۆیە بەڕاستی دڵمان زۆر پێی خۆشە چونکم بۆچی سوپاس بۆ خوا لە هەموو مێژووی نابینا لە هەموو وڵاتانە یانی ئەتوانم بڵێم لە جیهانە تا ئیستا نەمان بیستوە لە هیچ شوێنێکی تر نابینا ڕادیۆی هەبێ بەڵام ئێمە کە توانیمان یەکە ببین بە یەکەم ڕادیۆی نابینایان بۆ ئەوە زۆر ئێمە دڵخۆشەکە. یاری گزنگ جارێکی دیکە هاتینەوە خزمەتتان گوێگران. لەسەر فەرشێکی سادە دوو مایکیان داناوە و بەرنامەی ڕاستەوخۆ پێشکەش دەکەن. بەڵام لەلایەن نابینایانەوە پەیوەندییەکی زۆر بە بەرنامە ڕاستەوخۆکانیانەوە دەکرێ. سوودبەخشینە بۆ ئێمە و بۆ گوێگران دەتوان پێشکەشی کەن، ئێمە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە خزمەتی جەنابتاناین. بەڵێ ئێمە بەرنامەیەکمان هەیە ڕاستەوخۆ لە ڕادیۆی گزنگ، بەرنامەی دیاری گزنگ، ئەم بەرنامەیە بەرنامەیەکی تەرفیهی، بەرنامەیەکە کە لەناو بەرنامەکە پەیوەندییەکی زۆرمان بۆ دێ، ئەتوانم بڵێم لە نزیک لە کاژمێرێکا پێشکەشی ئەکەین 25 تا 30 پەیوەندیمان بۆ دێ. گرفتی گەورەی ڕادیۆی نابینایان نەبوونی ڕیکلام و نەبوونی پاڵپشتی دارایی و خراپی دۆخی دارایی نابیناکانە کە ناتوانن ئامێری نوێ بکڕن و شوێنێکی سەربەخۆ بۆ ڕادیۆکەیان دابین بکەن. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، گەرمیان. نەبوونی پێکەنین و لەسەر ڕووی خەڵکی هەوڵدەدەین.